باش به وقت واشنگتن دی سی، از طریق channel 469 ستاره. Ji Dengê Amerîka li Washington hûn bi xêr hatine vê bernameya zindî ya beşê Kurdî. Îro Duşemme 5 Gelawêja 2726an a Kurdî ku dikeve 27 Tîrmeha 2026an a Zayînê. Ez Sîrwan Quço me li gel hevkara xwe Befra Nûrî di vê demjimêrê de mijar û agahiyên herî dawî ji Amerîka, Kurdistan û herêmê بۆ وە پێشکێش دەکەن. منیش بەخێرهاتنتان دەکەم بینەرانی عەزیز، لەم کاتژمێرەدا لەگەڵتانین لەگەڵ نوێترین ڕووداوەکانی وەک هاوکارم وتی ئەمریکا و کوردستان و ناوچەکە. سەرۆک ترامپ دەڵێ لەگەڵ کۆماری ئیسلامی لە دانوستانێکی زۆر ڕشت و جددیداین. אני בדרכי לוושינגטון לפגישה עם ידידנו נשיא ארצות הברית. Serok Wezîrê Îsraîlê Benyamin Netanyahu serdana Washington dike. وەزارەتی دەرەوەی ئەمریکا لە سێدارەدانی خۆپیشاندەرانی لە ئێران سەرکۆنە کرد. داوا لە حکومەتی ئەمەریکا دەکەم ئەو پارەی کە دەستی بەسەردا گرتی ئێران. Qurbaniyên êrîşên Îranê li Herêma Kurdistanê daxwaza qerebûkirinê dikin. Asmanê Îranê bo şeva duwem li pey hev aram bû. Hêzên Amerîkî şeva borî ti êrîş pêk neanîn û wisa xuya dike ku îşev jî dê ti êrîş li ser Îranê pêk neyên wekû beşek ji plana Serokê Amerîkî Donald Trump ya ku dibêje de ew demê dide diplomasiyê. Ji bo bêtir agahdarî li ser pêşketin û planên Koşka Spî em diçin cem peyamnêrê Dengê Amerîka yê Koşka Spî Hîwa Selam. Hîwa, agahiyên herî dawî li ser plana Serok Trump ji bo doseya Îranê çi ne? سیروان، وەکو باست کرد لە دووشەوی ڕابردوودا هێرشەکانی ئەمریکا بۆ سەر ئێران ڕاوەستاون. ئەمڕۆ دۆناڵد ترەمپ سەرۆکی ئەمریکا بە ڕۆژنامەوانانی ڕاگەیاند کە ئەم وەستانە کاتییە، پێدانی دەرفەتێکە بۆ ئێران، لەسەر داوای ئێرانییەکان داوایان کردووە کە گفتوگۆ بکەن و ڕازی بن بە مەرجەکان. دۆناڵد ترەمپ سەرۆکی ئەمریکا دەرفەتێکی بە ئێرانییەکان داوە بۆ ئەوەی بە مەرجەکان ڕازی بن بێنەوە سەر مێزی گفتوگۆ، بەڵام هەروەها ئاگاداری دا کە ئێرانییەکان بە زوویی سوود لەو دەرفەتە وەربگرن، ئەگەر نا وەڵامی ئەمریکا بۆ ئێران زۆر بەهێزتر دەبێت لەو هێرشانەی پێشتر و بە هێزتر لە جاران هێرش دەکاتەوە سەر ئێران. هاوکات لەگەڵ ئەم بارودۆخە و وەستانی جەنگ لەگەڵ ئێران و وەستانی ئۆپەراسیۆنەکان، واشنتۆن خۆی ئامادە دەکات بۆ پێشوازی لە سەرۆک وەزیرانی ئیسرائیل بنیامین نەتەنیاهۆ کە ئەمڕۆ لە ئیسرائیل لە فڕۆکەخانەیەکی سەربازی ئیسرائیلەوە بەڕێکەوتووە بەرەو واشنتنی پایتەخت. لەو بارەیەوە من ڕاپۆرتێکم بۆ ئامادە کردوون، فەرموون با بەیەکەوە سەیری بکەین. مایک واڵز، باڵیۆزی ئەمریکا لە نەتەوە یەکگرتووەکان ڕایگەیاند، دۆناڵد ترەمپ سەرۆکی ئەمریکا بۆ ماوەیەکی کاتی هێرشەکانی بۆ سەر ئێران ڕاگرتووە، ئەمەش لە پێناو ئەوەی کاتێکی زیاتر بە کاری دیپلۆماسی بدرێت. ڕژێمی ئێران لە دەوروبەری دابڕێندراوە، لە ڕووی ئابووری و سەربازییەوە تێکشکێنراوە. هەروەکو لەو ڤیدیۆیەدا نیشانتان دا، بەدەست کێشە ناوخۆیەکانەوە دەناڵێنن. هەڵاوسانی ئابوورییان گەیشتۆتە لوتکە و دراوەکەیان هیچ بەهایەکی ئەوتۆی نەماوە و دراوی بیانیشیان نەماوە. بەم زووانە حکومەتی ئێران ئیتر ناتوانێت پارەی کارمەندان و سەربازەکانی بدات. وەستانی هێرشەکانی سەر ئێران و پێدانی دەرفەت بۆ ئەوەی ئێرانییەکان بە ئاشتیانە بە مەرجەکانی ئەمریکا ڕازی بن لەلایەن دۆناڵد ترامپەوە لە کاتێکدایە کە ئێستا سەرۆک وەزیرانی ئیسرائیل بە ڕێگاوەیە بەرەو ئەمریکا و بڕیارە سبەی لەگەڵ سەرۆکی ئەمریکا کۆببێتەوە. זו הפגישה השמינית שלי איתו. وا ئێستا بۆ بینینی هاوڕێکەم سەرۆک دانۆڵد ترامپ بۆ واشنگتن بەڕێدەکەوم. ئەمە جاری هەشتەمە کۆدەبینەوە لە ماوەی سەرۆکایەتی خۆلی دووەمی سەرۆکی ئەمریکادا و ئەمەش زۆرترین کۆبوونەوەیە لە نێوان سەرۆک و وڵاتانی دیکە. ئەمە بۆ من مایەی شانازییە و لە هەمانکاتدا بەرپرسیارەتییە. وەکو سەرۆکوەزیرانی ئیسرائیل دەڵێم کە پێویستە بەیەکەوە و بە ژیری کار بکەین، سەرەکیترین بابەتی کۆبوونەوەکەمان ئێران دەبێت. بەڵێ، بێدەنگییەک لە واشنتنی پایتەخت هەیە. هەر ئەمڕۆ سەرەتای هەفتە دۆناڵد ترەمپ گەشتی کرد بۆ ویلایەتی مشیگان، لەوێ بەشداری لە پێشبڕکێیەکی پێشبڕکێی سەیارە دەکات. هەروەها پردێکی زۆر گرنگ لە نێوان پردێکی نێودەوڵەتی لە نێوان ویلایەتە یەکگرتووەکانی ئەمەریکا و کەنەدا لە ویلایەتی مشیگان ئەمڕۆ دەکرێتەوە. تا ئێستا دیار نییە ئاخۆ دۆناڵد ترەمپ بەشداری لە کردنەوەی ئەو پردەدا دەکات یاخود نا، بەڵام ئێستا لە ویلایەتی مشیگانە و چاوەڕێ دەکرێت سبەی لەگەڵ گەیشتنی سەرۆک وەزیرانی ئیسرائیل بۆ واشنتنی پایتەخت، بابەتەکان لێرە زۆر گەرم و گوڕتر بن. بەڵێ هیوا سەلام پەیامنێرمان لە کۆشکی سپی سپاس بۆ زانیاریەکانت هیوا. بەرپرسێکی باڵای وەزارەتی دەرەوەی ئەمریکا لە سێدارەدانی هاووڵاتیانی ئێرانی لەلایەن حکوومەتی ئەو وڵاتەوە سەرکۆنە کرد و داوای ئازادکردنی زیندانیانی سیاسیش دەکا. سۆران خاتری پەیامنێرمان لە وەزارەتی دەرەوەی ئەمریکا لەگەڵمانای. سۆران، وردەکاری زیاتری ئەو ڕاگەیەندراوەی بەرپرسی وەزارەتی دەرەوە کرێ باسمان بۆ بکەی زانیاری زۆرتر چی هەیە؟ بەڵێ بەفراو ڕایلی بارنێس کە دەبێتە یاریدەدەری وەزیری دەرەوەی ئەمریکا بۆ کاروباری دیموکراسی، مافەکانی مرۆڤ و هەروەها کار، بەیاننامەیەک یا پۆستێکی لە تۆڕی کۆمەڵایەتی ئێکس بڵاو کردەوە و لە ئەو پۆستەدا لە سێدارەدانی هاوڵاتیانی ئێرانی لایەن حکوومەتی ئێرانەوە ئیدانە کرد. ئەو لەو بەیاننامەدا یا لەو پۆستەدا نووسیویە کە ئێمە لە سێدارەدانی هاوڵاتیانی ئێرانی ئیدانە دەکەین ئەو گەنجە ئازا و بوێرانە کە توانیان بوێرانە دەنگی خۆیان هەڵبڕن. ڕایلی بارنس هەروەها داوای کردووە کە حکوومەتی ئێران هەموو زیندانیەکانی سیاسی ئازاد بکا و هەروەها سەپاندنی سزای سێدارە بەسەر ئەو کەسانەی کە دەستبەسەر کراون و بە وتەی ئەو تەنها مافەکانی بە شێوەیەکی ئاشتیانە مافەکانی مرۆڤ و ئەو مافە بنەڕەتیە کە هەیان بووە بەکاری هێناوە، حکوومەتی ئێران داوای کردووە کە سزای لەسێدارەکان لەسێدارەدان ڕابگرێ. هەروەها جەختی لەوە کردووە کە کردووە کە جیهان چاودێری ئەو ڕەوشە دەکات. ئەمە لە کاتێکدایە کە خودی وەزیری دەرەوەی ئەمریکا مارکۆ ڕوبیۆ و هەروەها سەرۆک ترامپ لە چەند مانگی ڕابردووە تا ئێستا چەند جار باسیان لە کۆمەڵکوژی کۆمەڵکوژی خەڵکی ئێران لەلایەن حکوومەتی ئێران کردووە، باسیان لە کوشتنی بە کۆمەڵی خۆپێشاندەران و هەروەها ئەو حوکمی لەسێدارەدانە بەسەر زیندانیانی سیاسیدا کردووە. بۆ نموونە سەرۆک ترامپ ڕۆژی سێشەمبە چەند پۆستی لە تۆڕی کۆمەڵایەتی خۆی یانێ تروس سۆشاڵ دووبارە بڵاو کردەوە. یەک لەو پۆستانە لەسەر گەنجێکی تەمەن 23 ساڵ بوو بە ناو گوڵ محەممەدی محەممەدی کە ڕۆژی سێشەمبە لە سێدارە درا. سەرۆک ترامپ لەسەر ئەو پۆستە نووسیویەتی نوێترین حاڵەت لە 52,000 خۆپیشاندەری بێتاوان و دوای ئەوە حکوومەتی ئێران و دەسەڵاتدارانی حکوومەتی ئێران بە دڕەندە ناو بردووە. سەرۆک ترامپ تا ئێستا چەند جار وتوویە لە خۆپیشاندانەکانی سەرەتای ئەمساڵدا حکوومەتی ئێران 52,000 خۆپیشاندەری کوشتووە. هەروەها بە پێی ئەو ئامارانەی کە ڕێکخراوەکانی مافی مرۆڤ بڵاویان کردووەتەوە لە چەند ڕۆژی لە تەنیا لە یازدەی جۆزەردان تا نۆی پووشپەڕ کۆماری ئیسلامی 109 کەسی لە سێدارە دراوە. ڕێکخراوی مافی مرۆڤی هەنگاو دەڵێ لە شەش مانگی ڕابردوو لە شەش مانگی یەکەمی ساڵی 2026 دا لانیکەم 375 کەس لە زیندانەکانی ئێران لەلایەن حکوومەتی ئێرانەوە لە سێدارە دراون. هەروەها لێبوردنی نێودەوڵەتی ئاماری ساڵی 2025. 2025 ی بەڵاو کردەوە ساڵی پار چەند مانگ پێش دەڵێ لە ساڵی 2025 دا لانیکەم 2159 کەس لە ئێران لە سێدارە دراون. ئەمە لە کاتێکدایە لە دوای ئۆپراسیۆنی سەربازی ئەمریکا و ئیسرائیل دژی حکوومەتی ئێران ئاماری لە سێدارەدان یا سەپاندنی حوکمی لە سێدارەدان بەسەر زیندانیانە بە تایبەت زیندانیانی سیاسی و خۆپیشاندەرانە زیادی کردووە، حکوومەتی ئێران بانگەشەی ئەوە دەکات کە ئەو کەسانەی سزای لە سێدارەدانی سەپاندووە بەسەریاندا پەیوەندیان لەگەڵ وڵاتانی دەرەوە هەبووە یا ئەو جۆرەی کە خودی حکوومەت بانگەشە دەکات سیخوڕی وڵاتانی دەرەوە بوون، ئەمە لە کاتێکدایە کە چالاکوانانی مافی مرۆڤ و ڕێکخراوانی مافی مرۆڤ دەڵێن کە ئەو کەسانە و زیندانیانە و دەستبەسەرکراوە سیاسیانە یا ئەو خۆپیشاندەرانە لە ژێر ئەشکەنجە دانیان بەوە داناوە کە پەیوەندیان لەگەڵ وڵاتانی دەرەوە هەبوو یا یا بە گوتەی حکوومەتی ئێران سیخوڕ بوون و ئەو بە دانپێدانانی زۆرە ملێ ناو دەبەن. بەلێ سۆران خاتری پەیامنێرێ مە لە وەزارەتا دەرڤە گەلەک سپاس بۆ ڤێ راپۆرتێ. Belê, tê çaverêkirin ku Sînatoya Kongresa Amerîkî îro Duşemê dest bi dengdana li ser berbijariya Serokê Amerîka Donald Trump a ji bo Rêveberê Ajansa Îstixbarata Neteweyî Jay Clayton bike di demekê de ku Washington xwe ji bo xatirxwestina dawî ya sînatorê koçkirî Lindsey Graham amade dike. Merîwan Heme, peyamnêrê Dengê Amerîka yê Kongresê niha bi me re ye. Merîwan, em ji namzedkirina Jay Clayton, berbijarê Serok Trump bo posta Rêveberê Ajansa Îstixbarata Neteweyî dest pê bikîn. Gelo kî ye Clayton, girîngiya vê postê çi ye û gelo tê çaverêkirin yan tê çaverêkirin ku ev berbijarkirina wî dengên têrê dike bistîne? بەڵێ، جەی کلنتن کاندیدی سەرۆک ترەمپە بۆ پۆستی بەڕێوبەری دەزگای هەواڵگری نیشتیمانی، ئێستا ئەو یەکێکە لە پارێزەران لە دادگای موقاتەعەی باشووری نیویۆرک کە یەکێکە لە بەناوبانگترین دادگاکان و پێشتر سەرۆکی دەزگەی دەستەی دراو و بۆرسەی دارایی ئەمەریکا بوو. گرنگی ئەم پۆستە نوێیەی لەوەیایە کە وەک بەڕێوەبەری دەزگای هەواڵگری نیشتیمانی ئەگەر پەسەند بکرێت سەرپەرشتی هەماهەنگی 18 دەزگای هەواڵگری و ئاسایشی ئەمریکا دەکات و هەروەها ئەو بەرپرسیار دەبێت لە هەڵسەنگاندنی زانیاری و ڕاوێژدان بە سەرۆک کۆمار لەبارەی هەر هەڕەشە و مەترسییەکانی لەبارەی هەڕەشە و مەترسییەکانی سەر ئاسایشی نەتەوەیی. لەبارەی چانسی پەسەندکردنی پارتی کۆماری لە ئەنجومەنی سینادا زۆرینەن و ئەنجومەنەکە کۆنترۆڵ دەکەن. هەتا ئێستا دیارە زۆربەیان پشتیوانی لە کاندیدکردنی ئەو دەکەن، بۆیە چاوەڕوان دەکەین جەی کلنتن دەنگی پێویست بەدەست بێنێت. دەنگدانی ئەم ئێوارەیە یا درەنگانێکی شەو سەرەتاییە، واتە سینا ئەنجومەنی سینا دەنگ ئەدات بۆ ڕەزامەندری دەربڕین لەسەر دەستپێکردنی دەنگدان بە شێوەیەکی فەرمی، ئەگەر ئەو دەنگدانی سەرەتایی ئەمڕۆ جەی کلنتن دەنگی پێویست بەدەست بێنێت، ئەوا لە ڕۆژانی داهاتوودا بە کۆتا دەنگ پەسەند دەکرێت و ئەبێتە بەڕێوەبەر. بە شێوەیەکی گشتی هەرچەندە ناڕەزایی هەیە لەلایەن ئەندامانی دیموکرات سەبارەت بە کاندیدکردنی، بەڵام چانسی سەرکەوتنی جەی کلنتن بەهێزە. مەریوان، یەکێکی تر لە بەرنامەکانی کۆنگرس ئەنجامدان و بەڕێوەبردنی ڕێوڕەسمی ڕێزلێنان و ماڵاوایی لە سێناتۆری کۆچکردوو لنزی گراهامە، دەکرێت لەو بارەیشەوە هەندێک زانیاریمان بدەیتێ؟ بەڵێ، واشنتن خۆی ئامادە دەکات بۆ ڕێزلێنان لە سیناتۆر لینزی گراهام کە یانزەی ئەم مانگە لە تەمەنی 71 ساڵیدا کۆچی دوایی کرد. سبەی دوو مەراسیم لێرە لە واشنتن ساز دەکرێت، یەکەم مەراسیم لە یەکەم مەراسیم لە ناو بینای کۆنگرێسدا دەبێت، تێیدا گروپێکی سوپا تەرمەکەی دەهێننە ناو بینای کۆنگرێس، لەلایەن سوپاوە ئەمە ئەکرێ، ئەمەش وەک ڕێزلێنان بۆ چەندین ساڵ خزمەتی سیناتۆر گراهام لە هێزی ئاسمانی ئەمریکا. پاشان تیمێکی پاسەوانانی پۆلیسی کۆنگرێس تەرمەکەی وەردەگرن و و بەڕێی دەکەن وەک وەک ڕێزلێنان لە زیاتر لە 20 ساڵ خزمەتی ئەو لە کۆنگرێس. ئەنجومەنی سیناتیش بەرنامەیەکی کورتی هەبێت دەبێت بۆ ڕێزلێنان بۆ ڕێزلێنان لە سیناتۆ گراهام. پاش مەراسیمی کۆنگرێس تەرمەکەی دەگوازرێتەوە بۆ کەنیسەی نیشتیمانی واشنتن، لەوێ مەراسیمێکی گەورەی بۆ ساز دەکرێت، بڕیارە سەرۆک ترەمپ و دەیان کەسایەتی لە هەردوو پارتی لە هەردوو پارتەکەی دێموکرات و کۆماری لە ئەمریکا بەشداری بکەن و و هەروەها بەرپرسانی حکوومی و کەسایەتی بیانی لە نێوانیاندا بنیامین ناتەنیاهۆ سەرۆک وەزیرانی ئیسرائیل و ڤلۆدیمۆر زێلێنسکی سەرۆکی ئۆکرانیا و چەندین بەرپرسی سەربازی ئامادە دەبن. گراهام یەکێ بوو لە ناسراوترین دەنگەکانی ئەنجوومەنی سینات لەبارەی سیاسەتی دەرەوەی ئەمەریکا، بۆیە دۆست و دۆستی زۆری هەیە و پشتیوانێکی بەهێزی بەردەوامی ئۆکرانیا و ئیسرائیل بوو و بەرگریکارێکی دێرین و بێوچان بوو لەسەر مەسەلەی کورد. لەبارەی لێنزی گراهامەوە جۆن تون، سەرۆکی ئەنجوومەنی سینات دەڵێت، بۆ زۆربەیان لە ئەنجوومەنی سینات و ئەنجوومەنی نوێنەرانیش، لینزی گراهام تەنها هاوکارێک نەبوو، بەڵکو هاوڕێیان بوو. ئەو لە خزمەتی سەربازییەوە دەستی پێکرد و پاشان چووە سیاسەت و چەندین ساڵ خزمەتی وڵاتە ویلایەتەکەی خۆی کرد و ژیانی خۆی بۆ خزمەتکردنی خەڵک بەسەر برد. چاوەڕوان دەکرێت مەراسیمەکانی سبەینێ لێرە لە واشنتن و هەروەها مەراسیمەکانی ڕۆژانی داهاتووش لە زێدی خۆی لە ویلایەتی ساوت کارۆلاینا هەمان هەست و پەیامی سەرۆکی ئەنجوومەنی سینات دووپات بکەنەوە سەبارەت بە ڕۆڵ و ژیانی سیناتۆری کۆچکردوو لینزی گراهام. بەلێ شخوا مەریوان تێ سبە بە ئاوایەکی دڤێ بەرنامەیە دێ تێ جارەکێ دن ویان مەراسیمان بۆ مە راپۆرت بکە. سپاس مەریوان حەمە پەیامنێرێ دەنگێ ئەمریکا لە کۆنگرێسا ئەمریکی بۆ ڤێ راپۆرتێ. لەگەڵ ئەوەدا کە هێرشەکانی ئەمریکا بۆ سەر ئێران ڕاگیراون و هەوڵەکان بۆ وەستاندنی جەنگ لە ناوچەکە بەردەوامن، بەڵام لە نیوەڕۆی ئەمڕۆوە ئێران دووبارە دەستی بە هێرشکردنە سەر هەرێمی کوردستان کردووەتەوە. لە ماوەی چەند کاتژمێری ڕابردوودا چەندین هێرش بە شێوەی زنجیرەیی ئاراستەی چەندین ناوچەی هەرێمی کوردستان کراوە. بۆ زانیاری زیاتر دەچینە لای پەیامنێر سنوور کەریم لە سلێمانییەوە. سنوور ئەو کاتەت باش. زانیاری نوێ لەبارەی ئەم هێرشانە چین؟ هێرشەکان بۆ سەر کام ناوچە ئەنجامدراون و زیانەکان تا چەند جددی و ڕەژد بوون؟ بەڵێ بەفرە ئەم کاتەتان باش. وا دیارە ئەمڕۆ هەرێمی کوردستان زنجیرەیەک هێرشی لەلایەن ئێرانەوە کرایە سەر. یەکەم هێرش کە لە ماوەی کەمتر لە دوو کاتژمێردا حەوت هێرش کرایە سەر سنووری هەولێر و کۆیە. یەکەم هێرش کاتژمێر 12 و 20 دەقە بوو بە دیاریکراوی کە بە سێ درۆن هێرش کرایە سەر چیای هەیبە سوڵتان. من دوای هێرشەکە ڕاستەوخۆ قسەم لەگەڵ بەرپرسانی دیموکراتی حیزبی دیموکراتی کوردستانی ئێران کرد کە بارەگاکانیان لە کۆیە. وا دیارە ئەوان ئاماژەیان بەوە کرد کە هێرش نەکراوەتە سەر بارەگاکانی ئەوان، هێرش کراوەتە سەر چیاکە کە هیچ بارەگایەکی ئەوانی لێ نییە. بەهۆی هێرشەکەوە هیچ واتە کەسێک زیانی گیانی نەبووە، بەڵام بە دڵنیاییەوە بەشێکی زۆری چیاکە ئاگری گرتبوو و زەرەر و زیانی ژینگەیی بە ناوچەکە گەیاندووە. دوای کەمتر لە کاتژمێرێک بەفراو بە دیاریکراوی کاتژمێر یەک و نزیکەی 40 بۆ 42 دەقە جارێکی تر سوپای یانی ئێران بە لە ڕێگەی هێرشی درۆنیەوە هێرشی کردە سەر ناوچەی کۆیە، ناوچەی دێگەڵە و دواتریش هەولێر. واتە سێ ناوچەی جیاواز ئەمڕۆ بەر هێرشی درۆنی ئێران کەوتووە، کۆیە و هەولێر و ناوچەی دێگەڵە. دیارە هێرشەکەی دێگەڵە و هەولێریش هەردووکیان بۆ سەر سوپای پاک بووە، پاک پارکی واتە پارتی ئازادی کوردستان کە بارەگای پاکشار لە سنووری دێگەڵە لەوێ بارەگایەکی هەیە بە ناوی بارەگای پاکشار و دواتریش لە ناوچەی دارەشەکران لە نزیک هەولێر هێرشی کردە سەر بارەگایەکی تریان بە ناوی چەمشار، بەڵام بەهۆی هێرشەکانەوە وا دیارە وەکو باسم کرد هیچ زیانێکی گیانی نەبووە، بەڵام زیانی مادی زۆری بە ناوچەکان گەیاندووە. باشە سنوور نەک زانیاری هەن لەسەر ئێریشن لە ناو هوندرێ ئیرانێ وەکۆ لە ور هاتن ئەنجام دان یانی حزبێن ڕۆژهەلات لەسەر ڤێ یەکێ چ دبێژن؟ سیروان، دەزگا فەرمیەکانی هەرێمی کوردستان تا ئێستە هیچ ڕوونکردنەوەیەک یاخود بەیاننامەیەکیان سەبارەت بە هێرشەکانی ئەمڕۆ بڵاو نەکردۆتەوە، لەگەڵ ئەوەی کە کەمتر لە ماوەی وەکو باسم کرد لە کەمتر لە دوو کاتژمێر حەوت هێرشی جۆراوجۆر کراونەتە سەر ناوچە جیاوازەکان. بەڵام قسەم لەگەڵ بەرپرسانی حزبەکان کرد، ئەوان دەڵێن جگە لە هێرشەکانی پاک کە لە ڕێگەی چوار درۆنەوە بووە، دوانیان بۆ پاکشار و دوانەکەی تریش لە لە سنووری هەولێر، یانی چوار هێرش کراوەتە سەریان. ئەوان دەڵێن کە. خۆشبەختانە یانی ئەمە قسەی ئەوانە، ئێمە لەبەرئەوەی کە مەترسی بەردەوام لە لایەن ئێرانەوە مەترسی بەردەواممان لەسەرە، ئیحتیاتی خۆمان لەو سنوورانە خستووە، بۆیە لە ئێستادا هەرچەند هێرشەکان زۆریشن، بەڵام خۆشبەختانە زیانی گیانیان بەدواوە نییە و. سیروان دەمەوێ ئاماژە بە بابەتێک بکەم، ئەمڕۆ وتەبێژی فەرمی وەزارەتی دەرەوەی ئێران، ئیسماعیل باقایی ئاگای ئاماژەی بەوە کردووە کە سنوورەکانمان لەگەڵ عێراق و هەرێمی کوردستان بە تەواوەتی لە ڕووی ئەمنییەوە پارێزراون، هیچ جموجۆڵێکی تیرۆرستی لە سنوورەکاندا بەدی ناکرێ. ئەمە هەر خۆی وەڵامدانەوەیەکی ڕژێمی ئێرانە لە کاتێکدا هیچ پاساوێک نییە بۆ هێرشکردنە سەر هەرێمی کوردستان. چاودێران ئاماژە بەوە دەکەن کە تەنیا ئەمانە بیانووە لە کاتێکدا نە حزبەکان نە هەرێمی کوردستان بەشێک نین لەم جەنگە، حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستانیش تا ئێستا خاکی هەرێمی کوردستانیان بۆ هێرشکردنە سەر ئێران بەکار نەهێناوە. بەڵێ سنور کەریم پەیامنێر لە سلێمانی هەرێمی کوردستانەوە سپاس بۆ زانیاریەکانت سنور. بەلێ قوربانیێن êrîşên Îranê li Herêma Kurdistanê bang li Amerîkayê dikin ku pereyên Îranê yên cemidandî ku destê di destê Washington de ye bi kar bîne da ku wan qerebû bike. Serokê Amerîkayê Donald Trump 23 Tîrmeh yan ku hefteya borî gotibû ku çi ziyan bo keştî yan milkê peywendîdar dê ji aliyê diravên Îranî ku li jêr kontrola Amerîkayê ne were dayîn. Çavdêrên siyasî û pisporên aborî dibêjin ev qerebû dikare alîkariya aboriya Herêma Kurdistanê bike û bibe rêgir ku Îran êrîşên zêdetir di siberojê de pêk neyne. Peyamnêr Diyar Cemal derbarê vê yekê ev raport amade kiriye. لێرە لە نێو وێرانی کێڵگەیەکدا کە سەرچاوەی بژێوی چەندین خێزان بوو، ئێران بە مووشەکێک بە تەواوی خاپووری کرد. بەکر زیانی ملیۆنان دیناری عێراقی بەر پرۆژەکەی کەوتووە و ئێستا خوازیارە لە پارە دەستبەسەرگیراوەکانی ئێران، ئەمریکا بتوانێت قەرەبوویان بکاتەوە. تەنیا بەکر نییە داوای قەرەبوو دەکات، بەڵکو دەیان خێزانی دیکەش هەمان داواکاری ئەویان هەیە. داوا لە حکومەتی ئەمەریکا دەکەم ئەو پارەی کە دەستی بەسەر داگرتی ئێران قەربووەکمان بکات و هاوکاریەکمان بکات چونکە من هیچم نیە بەخوای خەرکی ئەو شارەم و ئەویش ئەوە کار و کاسبیەکەی من بوو. 25,000 مریشکی تێدا بوو هەمووی سووتا، 32 تەن عەلەفم هەبوو ئەویش هەمووی سووتا ڕۆیشتن، 10,000 لتر گاز بێجگە بەس قاع مەسرەفی ناو قاعەی مریشکەکانم 75 80 ملیۆنی دەبیتن. سەرۆک ترامپ لە 23 ی ئەم مانگەدا لە پۆستێکدا ڕایگەیاند، هەر زیانێک بەر کەشتی، بار، یان هەر موڵک و ماڵێکی پەیوەندیدار بکەوێت، خەرجی و قەرەبووەکەی لەو پارانەی ئێران دەدرێت کە لە ژێر دەست و کۆنترۆڵی ئەمەریکادان. چاودێرانی سیاسیش بە گرنگییەوە لە وتەکانی سەرۆک ترامپ دەڕوانن. حکومەتی هەرێمی کوردستان دەتوانێت لە ڕێگەی حکومەتی عێراقەوە داوای قەرەبوو بکا لە لە دادگا نێودەوڵەتیەکان شکات لە ئێران بکا و داوای قەرەبوو بکا و لەسەر ئاستی حکومەتی عێراق و لەسەر ئاستی هاوڵاتیان و کۆمپانیاکان و ڕێکخراوەکان دەتوانن لە دادگاکانی ئەمریکا داوا تۆمار بکەن و داوای قەرەبوو بکەن لەو پارەیە و بەپێی یاساکانی ناوخۆی ئەمریکا ڕێگە دەدا بەو کۆمپانیا ئەمریکی و هاوڵاتی و هاوڵاتیە مەدەنیانەی کە لە هەرێمی کوردستان زیانیان بەرکەوتووە لە ڕێگەی پارێزەری تایبەتەوە داوای ئەو قەرەبووە بکەن. جگە لەو زیانانەی بەر موڵک و ماڵی هاوڵاتیانی سڤیل کەوتوون، زیانە ئابوورییەکانی هەرێمی کوردستان هێندە زۆرن لە ژماردن نایەن. پسپۆرانی دارایی و ئابووری نێودەوڵەتیش ئاماژە بەوە دەکەن، گەر ئەمریکا لەو پارە دەستبەسەرگیراوانە قەرەبووی هەرێم بکاتەوە، بوژانەوەیەکی باشی ئابووری لە ناوچەکە دروست دەبێت. بە تەئکید کاریگەری دەبێت، هۆکارە بۆ بوژانەوەی ئابووری عێراق. چۆن؟ ئەو پارەی دێتە بازاڕ و دەسوڕێتەوە لەناو هەموو چییە؟ ئەو کەسەی کە زیانەکەی پێکەوتووە کەلوپەل و پێداویستی زەروری و نازەروری و بیناسازی ئەوانەی پێ دەکرێتەوە. کێ دەیکڕێت؟ لە بازرگانە. ئەی بازرگانەکە چ دەکات؟ دووبارە ئەو کەلوپەلانە لە دەرەوەی وڵات هاوردە دەکات. سەیارەکان، هۆکارەکانی گواستنەوە، بازرگانەکان هەموو تێیدا سوودمەند دەبن. ئەم هەڵوێستەی سەرۆک ترامپ کاردانەوەی زۆری لە هەرێمی کوردستان دروست کردووە و زۆربەیان پێیان وایە کاریگەری لەسەر کەمبوونەوەی هێرشەکان دەبێت بۆ سەر خاکی هەرێم، لە هەمان کاتدا ئەگەر ئەمەریکا قەرەبووکردنەوەکە بخاتە بواری جێبەجێکردنەوە هەزاران هەلی کار دەڕەخسێنێت، چونکە تا ئێستا نە هەرێمی کوردستان توانای قەرەبووکردنەوەی هەیە نە حکومەتی عێراقیش بەڵێنی قەرەبووکردنەوەی داوە. لە سەرەتای ئاڵۆزی و ڕووبەڕووبوونەوەکانی نێوان ئەمریکا و ئێرانەوە،. ئێران و گروپە هاوپەیمانەکانی زیاتر لە 1000 جار هێرشیان کردووەتە سەر خاکی هەرێم کە جگە لە قوربانی مرۆیی زیانێکی زۆر گەورەی ئابووری بەر کوردستان گەیاندووە لە کاتێکدا هەرێمی کوردستان بەشێک نەبووە لەم جەنگە. دیار جەمال دەنگی ئەمەریکا، هەولێر. بڕیارە گەورەکان لە واشینگتۆن دەدرێن. لە کۆنگرێس، ئێمە لێرە پرسیارەکان دەخەینە بەردەم دەسەڵاتدارانی ئەمریکا. لێرە لە وەزارەتی دەرەوەی ئەمریکا. زانست لەگەڵ زانیاریە سەرنجڕاکێشەکان. نەرینێن جیاواز لە دەور روودانان. ترێندەکانی ڕۆژ و ڕا و بۆچوونەکانی ئێوە. بەشی کوردی دەنگی ئەمریکا ئامادە لە ناوەندی ڕووداوەکاندا. نوچەێن واشنتۆن بلەز و هورگیلی دگهینن وە دەنگێ کوردان. لە دڵی واشینگتۆنەوە. کۆتایی هەفتە بە سەدان کەس لە شاری فرانکفۆرتی ئەڵمانیا کۆبوونەوە بۆ یادی ئەو 10 پێشمەرگەی کۆمەڵەی شۆڕشگێڕی زەحمەتکێشانی کوردستانی ئێران کە لە هێرشی مووشەکی کۆماری ئیسلامیدا بۆ سەر بارەگاکانی ئەو حیزبە لە هەرێمی کوردستان گیانیان بەخت کرد. بەشداربووان ڕێزیان لە گیانبەختکراوان گرت و هاوسۆزی خۆیان بۆ بنەماڵەی قوربانیان و لایەنگرانی کۆمەڵە دەربڕی. ڕاپۆرتێکی جەمشید بەهرامی سەبارەت بەم ڕێوڕەسمە پێکەوە دەبینین. زانکۆی فرانکفۆرت، ڕێوڕەسمێک بۆ بەرزڕاگرتنی یادی 10 پێشمەرگەی کۆمەڵەی شۆڕشگێڕی زەحمەتکێشانی کوردستانی ئێران کە لە هێرشی مووشەکی کۆماری ئیسلامی بۆ سەر ئوردوگای ئەم حیزبە لە زڕگوێزەڵەی باشووری کوردستان گیانیان لەدەستدا. ئەم ڕێوڕەسمە بە میوانداری کۆمەڵەی شۆڕشگێڕ و بە بەشداری کوردانی دانیشتووی ئەوروپا و نوێنەرانی حزب و لایەنە سیاسیەکانی هەر چوار پارچەی کوردستان بەڕێوەچوو. ئەم کۆڕە بە خوێندنەوەی شیعر و پەخشان و بروسکەی لایەنە سیاسیەکانی کوردستان دەستی پێکرد و دواتر بە چەند پارچە مۆسیقا ڕازێنرایەوە و کۆمەڵێک پەیامیش ئاراستەی خەڵکی کوردستان و هەموو لایەنە سیاسیەکان کرا. بە هەموو خەڵکی کوردستان ئەڵێم سەری ڕێز و نەوازش دادەنەوێنم لە بەرابەر ئیرادەی خۆڕاگری و هەروەها ئەمەگناسیان کە ساڵانێکی زۆرە بەرانبەر بە ڕژیمی دیکتاتۆری کۆماری ئیسلامی لێهاتووانە، ئازایانە و شۆڕشگێڕانە بەرانبەر بەو ڕژیمە ڕاوەستاون و ئەمجارەیش نەیانهێشت کە بنەماڵەی سەربەرزی گیانبەختکردووانی کۆمەڵە بە تەنیا بمێننەوە و هاوسۆزی و هاوخەمی خۆیان جارێکی تر بە نسبەت کۆمەڵە و بە نسبەت ئەو بنەماڵە سەربەرزانە ڕاگەیاند. بەڕێوەچوونی ئەم کۆڕە لە کاتێکدایە کە هێرشەکانی ئەمریکا دوای شەڕی 39 ڕۆژە دیسانەوە بۆ سەر ئێران دەستی پێکردووەتەوە و بەردەوامە و ئێرانیش وێڕای لاوازبوون و تەریک کەوتنەوەی زیاتر لە ئاستی جیهانیدا لەسەر هێرشەکانی خۆی بۆ هەرێمی کوردستان و حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە باشوور بەردەوامە. جمهوری ئیسلامی لە ئێمە ئەترسێ، وەحشەتی لە ئێمە هەس، ناتەوانیەکانی لە جەنگا و لە شکەستگەرێکا کە لە حکوومەتگەرێ وەک ئامریکا و وەک ئیسرائیل خواردگیە، بە سەر ئێمەی کوردا خەریکە جوبرانی ئەکاتەوە. بەشداربووانی ئەم ڕێوڕەسمە دوو داواکاریان هەبوو، داواکارییەک ڕوو لە حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان بۆ یەکگرتن و یەکڕیزی، داواکارییەکیش لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بە تایبەت سەرۆک ترامپ بۆ پشتیوانی لە گەلی کورد. داواکارم لە هەموو هێزەکانی کوردستان بە تایبەت هێزە سەرەکیەکان حزبی کۆمەڵە و حزبی دیموکرات بتوانن لەگەڵ پژاکا لەگەڵ لایەنەکانی ترا وەکو پاک وەکو خەبات هێزێکی یەکگرتوو دروست بکەن. بەڕاستی پێویستی هێزی یەکگرتوو لە ئێستای بارودۆخی ڕۆژهەڵاتا پێویستیەکی زۆر زۆر گرنگە. داواکاریکم لە دەوڵەتی ئامریکا و هەروەها سەرۆک ترامپ هەیە کە پشتیوانی بکا لە گەلی کورد کە بەڕاستی بەو ئازادی و ئامانجەی کە ئەیانەوەی بگەین چۆن بەڕاستی لە بە درێژەی مێژووی کورد سەلماندوویەتی کە نرخی ئەو ئازادیەی هەموارە پەرداخت کردووە و و لەگەڵ کومیتە نێودەوڵەتییەکان و ئەلەلخسوس ئامریکا دەتوانێت هێزێکی چالاک بێت بەرامبەر بە کۆماری پەت و سێدارە. داوام لە ئەمریکا و لە ترامپ هەیە کە لەو وەزیەتەی کە لە کوردستان و لە ئێران هاتووەتە پێش پشتمان بگرن لەگەڵمان بن. داوای یارمەتیان لێ دەکەین و هەروەها داوای یەکگرتنەوەی. ئەو هاوپەیمانیەی کە لەناو کوردا بووە پێم خۆشە باشتر و چاکتر گەشە بکا و باشتر و هاودڵتر بن لەگەڵ یەکتر لە بۆ ڕزگاربوونی نیشتیمانەکەمان. بەڕێوەبەرانی ئەم ڕێوڕەسمە ئەڵێن پەیامی سەرەکییان دڵنیاکردنەوەی خەڵکی کوردستانە بۆ بەردەوامبوون تا گەیشتن بە ئازادی و ڕزگاری نیشتمانەکەیان. جەمشید بەهرامی، دەنگی ئەمەریکا، ئەڵمانیا، فرانکفۆرت. لە چەند ڕۆژی ڕابردوودا و دوای هێرشە مووشەکیەکەی ئێران بۆ سەر بارەگای حزبەکانی ڕۆژهەڵات و گیانبەختکردنی ژمارەیەک لە پێشمەرگەکانی کۆمەڵە، هەواڵێک سەبارەت بە کوژرانی چەند ئەندامێکی هێزە ئەمنییەکانی ئێران بڵاو بووەتەوە و گرووپێکیش بە ناوی خۆری هیوا بەرپرسیارێتی بەشێک لەم کارانەیان لە ئەستۆ گرتووە. ئەم پێشهاتانە ببورن پرسیاری لە سەر ئەگەری پەیوەندیی ئەم ئۆپراسیۆنانە بە هێرشی ئەم دواییەی تاران و هەروەها گۆڕانکاری لە ڕێبازی لایەنە کوردییەکانی ڕۆژهەڵاتەوە وروژاندووە. سەبارەت بەم بابەتە لە گەڵ هەژار برنجی نوێنەری حیزبی دێموکراتی کوردستانی ئێران لە ئەمریکا قسە دەکەین. کاک هەژار سوپاس بۆ ئامادەبوونت. بە سەرنجدان بە هاوکاتی ئەم ڕووداوانە، ئایا دەتوانین پەیوەندییەک لە نێوان هێرش بۆ سەر بارەگای حیزبەکان و ئەم چالاکیانەی کە لەم چەند ڕۆژی ڕابردوودا دژ بە هێزەکانی سەر بە کۆماری ئیسلامی ئەنجام دراون ببینین؟ زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە بەفراو خان. پێش هەموو شت دەبێ بڵێم کە ئەم ڕووداوانە خۆ لە بۆشاییدا ڕوونادەن. کوردستانی ئێران، ڕۆژهەڵاتی نیشتمان لە ئاسایش و ئەمنییەتدا نییە. هەر شەوی ڕابردوو بەداخەوە سێ کەس لە یەک بنەماڵە لە ڕێگای سنە بۆ مەریوان بە بێ هۆکار تەقەی لێ کراوە. بەداخەوە کاک مادی تەوەکولی و دایک و خوشکی ئەو هونەرمەندە وێنەگرەی خەڵکی سنە شەهید کراون. لە دوای هێرشە مووشەکی و دڕۆنییەکان بۆ سەر بنکەکانی حیزبە کوردستانییەکان، شەهیدبوونی پێشمەرگەکانی، پەژاک، حیزبی دێموکرات، کۆمەڵە، و زیادبوونی ئێعدام و گرتن و سەرکوت و ئەمنییەتی کردنی شارەکانی ڕۆژهەڵات، کۆمەڵگای کوردستان لە ژێر فشارێکی یەکجار زۆردایە و بەرپرسی سەرەکی ئەو ڕووداوانە سیاسەتی سەرکوتی ڕژیمی کۆماری ئیسلامی ئێرانە و خەڵکی ئێمە لە ڕۆژهەڵاتی کوردستان وەزاڵە هاتوون و ئەوەی کە لە لە کوردستانی ئێران ڕووی دەدا مەشرووعە و یاساییە کە بەرگری لە خۆیان دەکەن. بەڵێ باشە من ئەمەوێ پرسیار بکەم چەندە ئەم چالاکیانە پەیوەندیان بە حزبەکانەوە هەیە یانی خەڵک خۆی سەربەخۆ ئەم چالاکیانە دەکەن یان وەکو با بڵێین بەشێک لە ڕێکخستنی ناوخۆی حزبەکانن؟ دەبێت سەرنج بدەینە سەر ئەوەی کە ئەو هێرشانەی کە بۆ سەر بنکەی حیزبەکان دەکرێ، سەرکوت و ئارامی درو سەرکوتەکەیان ئەوەی کە لە کوردستان دەیکەن ئارامی بۆ ڕژیمی ئێران دروست ناکەن. شەهید کردنی پێشمەرگە، گرتن، ئیعدام، ئەشکەنجە، میلیتاریزە کردنی کوردستان ژینگەیەکی دروست کردەوە کە لاوان و خەڵک کاردانەوە نیشان دەدەن. پێشتریش باسم کردبوو کە تاکی کورد و بە تایبەت پێشمەرگە کەرامەتی گەلی کوردن و کاتێک بێ حورمەتی بە کەرامەتی گەلی کورد بکرێت کوردستان بێدەنگ نابێت، خاوەندارێتی لە کەرامەتی خۆی دەکات بەفرا خان. بۆ نموونە ئەو کەسەی کە لە پیرانشار کوژراوە و ئەوەشیان کە بریندار بووە بە گوێرەی زانیارییەکانی ئێمە خەڵکی ورمێن. دەستی زۆریان لە ئازار و ئەزیەتی خەڵکدا هەبووە لە پیرانشار و تەعەدایە لە کورد دەکرێت. گەلی کوردیش هەقی خۆیتی بەرگری لە خۆی بکات. کاک هەژار تەنانەت بڵێین دوای گیانبەختکردنی ئەندامانی کۆمەڵە کاک عەبدوڵا موهتەدیش بەیاننامەیەکی بڵاو کردەوە کە ئەو هێرشانە بێ وەڵام نابێت. هەروەها ئەم هێرشانەش کە خۆری هیوا بەرپرسیارێتیەکەی ڕاگەیاندووە. دەمەوێت بزانم ئەمانە ئاماژەن بەوەی کە حزبەکان یان ئەو ناوەندەی کە ئێوە ناوەندە هاوبەشە دروست کراوە بڕیاریان داوە پێکەوە چالاکی مەیدانی و سەربازی پێک بێنن ئەنجام بدەن یان تەنها ئەم شتانە کاردانەوەیەکی کورتن بەرامبەر بەم هێرشانە؟ لە ڕاستیدا بەفراوخان دۆخی کوردستانی ئێران ئێستا زۆر تایبەتە. حیزبی دێموکراتی کوردستانی ئێران زۆر بە هەستیارییەوە، بە شێوازی پێویست و گونجاو لە بواری سیاسی، دیپلۆماسی، هاوکاری لە چوارچێوەی ئەو هاوپەیمانییەی حیزبە سیاسییانەی کوردستانی ئێران و ڕێکخستنی هێزی سەرەکی خۆی کە لە ڕاستیدا لە ناو کوردستانی ئێرانە زۆر چالاکانە وێرای هەموو هێزەکانی نێو هاوپەیمانی کار دەکا. بەڕێز کاک مستەفا هیجری سکرتێری گشتی حیزبی دێموکرات بە ڕاشکاوی ڕایگەیاند کە بە هیچ شێوازێک پاشەکشە لە داخوازییە ڕەواکانمان ناکەین. ئەگەر فشار و سەرکوتەکان بەردەوام بن، دەبێت چاوەڕوانی جووڵەی زیاتری سیاسی و مەدەنی و کرداریش بکرێت. کوردستان بێدەنگ نەبووە، بێدەنگیش نابێت. ئەو بێدەنگییە بەس شێوازی خۆی دەگۆڕێت. بەڵام کاک هەژار، کاک مستەفا چەند ڕۆژ پێش ئێستاش با بڵێین لە هەر چاوپێکەوتنێکی دەنگی ئەمریکا بوو ڕایگەیاند کە بە هیچ شێوەیەک مەبەستیان نییە چالاکی سەربازی لە نێوخۆی ئێراندا ئەنجام بدەن، ئەگەر هەڵە نەبم. حیزبی سیاسی، حیزبی سیاسی مەسئول. کانالیزەی کراوە کە لە چ بوارێکدا چۆن کار دەکا. هەڵوێستی سیاسی حیزبی دێموکراتی کوردستانی ئێران لە لایەن بەڕێز سکرتێری گشتی حیزبەوە زۆر بە ڕوونی باس کراوە. بەڵام ئەوە بەو مانایە نییە کە خەڵکی کوردستان ئەویش هەڵسوکەوتی خۆی چۆناوچۆن ڕێک دەخاتەوە، هەقی خۆیەتی. ئەو ڕووداوانە ڕووداوی ڕەمزی نین. ئەو ڕووداوانە وێناکردنی نەمانی کۆنترۆڵی ڕژیمە بەسەر ئێراندا. پەیامە سیاسییەکە ئەوەیە، سەرەڕای هەموو ئەو فشار و میلیتازریزەکردنەی کوردستان، ببورن، کوردستان چۆکی دانەداوە و توانای وڵامدانەوەی هەیە، بەڵام کاریگەری ستراتێژیک پێویستی بە ڕێکخستن، پشتگیری جەماوەری، یەکڕیزی سیاسی و ستراتێژی بەرپرسانە. باشە کاک هەژار ئەم با بڵێین خۆری هیوای ئەم گروپە کە ڕاگەیەندراوە خەڵک زۆر پرسیاریان لا دروست بووە کە سەر بە چی لایەنێکن ئێوە وەکو حزبی دێموکرات هیچ زانیاریەکتان لەسەر ئەم گروپە هەیە؟ چاو، پرسی سەرەکی تەنها ئەوە نییە ئەو گڕوپە سەر بە کێیە، پرسی سەرەکی ئەوەیە کە بۆچی لە نێو لاوانی کوردستاندا ئەم جۆرە چالاکییانە دروست دەبن؟ وڵامەکەش لە سەرکوت، گرتن، ئیعدام و داخستنی هەموو ئەو ڕێگایانەیە کە چالاکی ئاشتییانە لە خۆ دەگرێت. هەتاکو ئەم ساتە ئێمە هیچ زانیارییەکی فەرمی پشتڕاستکراوەمان نییە کە خۆری هیوا سەر بە حیزبی دێموکرات بێ یا حیزبێکی دیکە، بەڵام نابێت ناوی گرووپەکە هۆکاری دروستبوونی گرووپەکە لە بیر بباتەوە. ئەوە ڕەنگدانەوەی کرداری لاوانی کوردستانە بە دژی ئەو هەڵمەتەی کە بۆ شکاندنی کەرامەتیان و دژایەتیان دەستی پێکردووە. باشە کاک هەژار وەکو دوایین پرسیار دەمەوێ بزانم بەڕای ئێوە حزبەکان چۆن دەتوانن هاوسەنگی با بڵێین لە نێوان ئەوەی کە لە نێوان ئەوەی کە چۆن وەڵام بدەنەوە و هەروەها بەر بە پەرەسەندنی هێرشەکان لەلایەن کۆماری ئیسلامیشەوە بگرن، چۆن ئەتوان ئەم هاوسەنگیە ڕاگرن کە هەم بڵێین وەڵامێکیان هەبێ هەمیش بەر بە ئەو پەرەسەندنە بگرن؟ بەفراو خان، کوردستان شەڕی دەست پێ نەکردووە، با ئەوە بە ڕوونی بڵێین، بەڵام چۆکیش بۆ سەرکوت دانادات. ئەم هاوسەنگییە لەسەر سێ بنەما دەبێت، پاراستنی گیانی خەڵکی مەدەنی، نەدانی بیانوو بۆ سەرکوتی زیاتر، بەڵام لە هەمان کاتیشدا پاراستنی مافی بەرگری لە بەرامبەر هێرشی ڕاستەوخۆ. پێشمەرگە هێزێکی دەرەکی نییە، بەشێکە لە مێژوو و خاک و کۆمەڵگای ڕۆژهەڵاتی کوردستان. بە ئاشکرا و بە نهێنی کوردستان پڕە لە پێشمەرگەی فیداکار کە ئامادەن بۆ سەربەستی کوردستان تێبکۆشن، بەڵام سیاسەتی حیزبی دێموکرات لەم قۆناغەدا بەرپرسانەیە. تا دەکرێت پێکدادان کەم بکرێتەوە، خەڵک نەکرێتە قوربانی، بەڵام هیچ کەسیش نابێت چاوەڕوان بێت کوردستان بێ وڵام سەرکوت بکرێت. ئێمە هۆکاری ئەو بەرپرسدانەوانە بە ڕوونی لە سەرکوتی هەمەلایەنەی ڕژیمدا دەبینین. مافی خەڵکی کوردستانیشە بۆ پاراستنی ژیان، کەرامەت و مافەکانی دەست بداتە هەر چالاکییەکی کە پێی دروست بێت. بەڵێ. هەژار برنجی نوێنەری حزبی دێموکراتی کوردستانی ئێران زۆر سپاس بۆ بەشداریت لەم گفتوگۆیەدا. Tê çaverêkirin ku di nav çend rojan de bernivîsa qanûna çarçoveyî bi awayekî fermî derbasî Parlemana Tirkiyê bibe. Ev yek dê bingeheke yasayî bo bêçekkirin û hilandina Partiya Karkerên Kurdistanê pkk ava bike. Lê belê gelek pirs li vir hene li ser forma dawî ya vê bernivîsê. Hevkara me Ozlem Yasak niha li stûdyo me re ye da agahiyên dawî bide. Ozlem tu bi xêr hatî. Kengî tê çaverêkirin ku ev qanûn yanî ev qanûna çarçoveyî were Parlemana Tirkiyê herî kêm bernivîsa wê û naveroka yê çi ye bi rastî Ozlem heta niha kes nizane lê di raya giştî de, di medya de, di qada siyasî de çi tê gotin li ser xalên vê bernivîsê? Sîrwan tê gotin ku di nava vê hefteyê de ya jî di nava hefteya pêş de di bi taybet jî di sisiyê tebaxê de ew ê were ber Komîsyona Dadê ya Parlamentoyê û piştre ji wir were şandinê ji bo nîqaş û dengdayîna pêşjirandinê were şandinê Civata Giştî ya Parlamentoya Tirkî. Wekî te jî got hemû ev agahdariyana û wîna agahiyên paş perdeyê ne ji ber ku hikûmetê heta niha belgeyek fermî ya wê pêşnivîsê ranegihandiye. Lê gelo tê tê de çi heye? Tê gotin ku di nav wê qanûnê de bi giştî 15 xal hene û xala herî girîng ev qanûna ya jî pêşnivîsa qanûnê, qanûnek demkî û taybet e, tê wateya ku ew ê tenê bi endamên pkk sînordar bibe û demkî bibe. Her wiha tê gotin ku di serî de bêçekbûna pkk ew ê were tesbîtkirin û qanûn girêdayê wê bibe paş gavên pêş û her wiha darizandin û cezakirin û berdana û tevlîbûna jiyana sivîl ya endamên pkk ku çek berbidin ew ê di wê qanûnê de were pênasekirin. Her wiha li gor ragihandinên medyayê di statûya Rêberê pkk yê girtî Abdullah Ocalan de ew ê tu guherînek di vê qanûnê de em ê nebînin. Lê ez dixwazim xalekî destnîşan bikim, beriya ku em nehatin em hatin stûdyoyê, berdevkê AKP'ê, Partiya Desthilatdar ya Hikûmetê, daxuyaniyekî da û tevî ku rojek taybet destnîşan nekir, got em hewl didin ku beriya ku parlamento were girtin, Em vê qanûnê bînin parlamentoyê û bipejirînin. Her wiha dem Partî jî dibêje ku ev destpêkek e ne dawiya vê pêvajoyê ye û îro dem Partiyê bi preskonferansekî bang li hemû partiyên siyasî yê parlamentoyê kir ku lîjneyek wer şopandina vê pêvajoyê ku wan bi nav kir ku lîjneyek çavdêrî û şopandina aştiyê were damezrandin. Em heta niha tu me bersivek ya jî rexneyek ji partiyên din yan jî ji hikûmetê nebihîstiye li ser vê yekê. Em ê bi hev re ez bawer dikim ku ka bibînin ev qanûna li gor kîjan xalan û pîvanan ew ê were nîqaşkirin. Belê Ozlem, helbet her gava ku ev bernivîs were pêş parlemanê wê çaxê wê ev hemû pirs werin bersivdan. Spas Ozlem Yasak ji bo van agahiyan. Gelek spas. Belê gelî bîneran. بڕیارە گەورەکان لە واشینگتۆن دەدرێن. لە کۆنگرێس، ئێمە لێرە پرسیارەکان دەخەینە بەردەم دەسەڵاتدارانی ئەمریکا. لێرە لە وەزارەتی دەرەوەی ئەمریکا. زانست لەگەڵ زانیاریە سەرنجڕاکێشەکان. نەرینێن جیاواز لە دەور روودانان. ترێندەکانی ڕۆژ و ڕا و بۆچوونەکانی ئێوە. بەشی کوردی دەنگی ئەمریکا ئامادە لە ناوەندی ڕووداوەکاندا. نوچەێن واشنتۆن بلەز و هورگیلی دگهینن وە دەنگێ کوردان. لە دڵی واشینگتۆنەوە. بەلێ گەلی بینەران هەر بەردەوامن سەر پێشکەشکردنا ڤێ بەرنامەیا زندی ژ دەنگێ ئەمریکا لە واشنتۆن بەفراو بەری دو سێ دەمژمێران سکرتێرێ گشتی یێ نەتەوەیین یەکبوویی ئەنتۆنیۆ گۆتێرش کۆنفرانسەکە ڕۆژنامەڤانی لدارخست و تێدە گوت کو وی سەردانا خۆ یا بۆ سوریێ bi dawî anî. Wî got serdaneke mîjûyî ji gelek aliya ji ber ku li gel gelek aliyên li ser asta fermî û gelêrî li Sûriyê kom bû. پێشوازی کراوە. بەڵێ سیروان وەک دەزانیش ئەمە ئەم ئەم سەردانەی گۆتێرێش بۆ سووریا دوای 17 ساڵ با بڵێین پێم وابێ ساڵی 2009 ئاخر جار بان کی مۆن سەردانی سووریای کردبوو و پاش 17 ساڵ ئەمە دووهەم جارە کە سکرتێری گشتی نەتەوە یەکگرتووەکان سەردانی سووریا بکات. ڕاستی گەلێکی باڵکێشش بەر گۆ وەک تە گۆ 2009 دە بجارێکێ یە کو سکرتێرێ نەتەوەی یەکبووی یانی سکرتێرێ گشتی د دەما کارێ خوەد سەردان بکە سووریە د گەلەک قۆناغەر دەرباس دبوو نوها ئەنتۆنیۆ گۆتێرش بەحسا گەلەک تشتا کر یەک ژ وان ئەوە کو divê li Sûriyê qonaxa nû avakirinê dest pê bike û divê civaka navneteweyî alîkariya Sûriyê bike ku di vê qonaxê derbas bike. Her wiha li gel ji bilî li gel serokê demkî yê Sûriyê û li gel em bêjin karbidestên din yê hikûmeta Sûriyê li gel civaka sivîl jî kom bû ew jî xaleke balkêş bû. ڕۆژئاوا چی سیروان هیچ کۆبوونەوەیەکی لەگەڵ بەرپرسانی ڕۆژئاوا هەبووە؟ نا، تەنێ کۆمبوونێن فەرمی li ser asta fermî li gel hikûmeta Sûriyê bûn û her wiha endamên civaka sivîl. Nuha jî em vedigerin mijara pêvajoya aştiyê li Tirkiyê careke din Serok Wekîla Koma dem Partî li Parlemana Tirkiyê Gulistan Kiliç Koçyît îro Duşemê di preskonfransekê de li Parlemana Tirkiyê li ser qanûna çarçeweyî ya têkildarî pêvajoya aştî yan pêvajoya çareseriya pirsa Kurd de got ku ev destpêk e û divê ev qanûn mafên kesên vegerin yan tevlî siyasetê bibin biparêze. Wê her wiha pêşniyar kir ku di parlemanê de bi beşdariya hemû partiyên siyasî komîteyeke şopandin û çavdêriya pêvajoya aştiyê were avakirin. Nuha jî Parlementera Qarsê Gulistan Kiliç Koçyît ji Enqerê bi me re ye. Birêz Gulistan tu bi xêr hatî. Gelek pêşhat hene lê gelek spas. Ez dixwazim ji pêşneyera te ya ku îro te îro duşemê ragihand dest pê bikim. Ev komîte hûn eva ku hûn pêşniyar dikin wê çawa bi awayekî pratîk bixebite yan jî wê erkê wê çawa bi bi taybet di danûstandina li gel aliyên din yên em bêjin nav parlemanê? Şev baş, dem baş, tevayî yê ku me temaşe dikin. Tabî em nav peyojekî dirokî da ne. Gavê ku pêşniyareke em dikin pirsgirika Kurd çareser bibe, demokratîk bi awayekî bi pêşeroj bikeve. Lima jî em dem dem hem Pêşniyarê xwe dînin ziman, him jî va pêşniyara ne tenê nayînin ziman, tev partiya siyasî, tev saziya demokratîk jî nîqaş dikin. Pêşniyareke îro me got aslında komîsyonekî meclîsê de ava bibe, va meclîsa, va komîsyona tenê aslında Mesele ne meseleyekî yê AKP'ê ye, yê MHP'ê ye ya dem Partiyê ye. Va meseleye meseleyê Kurd, çareseriya pirsgirika Kurd meseleyê Tirkiyeyê ye, meseleyê gelê Tirkiyeyê ye. Liman bila her kes nav vî komîsyonê de cî xwe bigire. Siyasî, tevayî siyasî, partiya hîzbê siyasî nav vî komîsyonê de cî bigire. Va komîsyona çi dike? Em başta aslında Sürecê mêze bike, raporan ava bike, raporan binivîsînê, car caran ji dewletê raporan bixwazê, va raporana hem meclisê de nîqaş bike, parve bike, hem jî civakê re parve bike, nîqaş bike. Yanî va süreca, va pewejeye bila şefaf bimeşî. Bila nav meclisê ne meclis nav vî pevejeyê de navên de bû yanî tenê ne du sê partî bimeşînê aslında meclis tevayî siyasî hizbê siyasî tevayî nav vî pevejo de yî bila yî dest xwe bikin bin kevir her berpirsiyarê anan siyasetmedere anan jî en azından nav vî pevejoyê de cihê xwe bigirin em wîna dixwazin. Baş e, Tenê hûn dizanin. Belê, bes pirsek min heye heya niha Birêz Gulistan bernivîs bi awayekî fermî li gel raya giştî nehatiye parvekirin. Yanî hikûmet naveroka wê negotiye çi ye, gelo dem Partî agahî li cem hene ka naveroka vê bernivîsê çi ye, ewa ku ev demeke dirêj e behsa wê tê kirin tê parlemanê û hîn jî xelk nizanin çi ye. Rast e, yanî nivîsa fermî natiye parvekirin ama nîqaş heye tabî kî tev akp jê ye, tev MHP jê ye, tev partiya siyasî yê din jê heye. Ser qanûnê nîqaş tê çêkirin, parvekirin tê çêkirin. Em pêşniyarê xwe dibêjin, anan pêşniyarê xwe dibêjin. Tên ba hev, vî nîqaşa jî hîna berdewam dike. Ama hûn bêjin ki Yekî yê fermî, nivîskî fermî hatiye daye we? Na, hîna nedane me. Ama em dizanin çi xal tê daye, çi difikirin em wînan dizanin. Em wîna jî nîqaş dikin. Yê ku em ê qebûl bikin tê de heye vî qanûnê de xalê wîna de. Yê ku em ê qebûl nekin ya dê sero yanî Birêz Ocalan qebûl neke ya jî derdê re derman mebe xalê war jî hene. Em dixwazin va qanûnê ki derdikeve bila aştî kî mayînde re bingehî bingehî ya qanûnê çêbike. Em wina dixwazin loma jî munaqeşe hîna berdewam dike. Heta niha hikûmeta Tirkiyê vê nav vê pêvajoyê wekû Tirkiya bê teror bi nav dike, lê li aliyê Kurdan û bi taybet dem Partî jî wekû pêvajoya aştiyê û civaka demokratîk yanî wî navî bi kar tînin. Gelo cudahiya navlêkirinê di navbera we û aliyên hikûmetê û aliyên ser bi hikûmetê ve pirsgirêke tenê pirsgirêkeke zimanî ye yan jî nîşan dide ku her du alî armanc û çarçeweya pêvajoyê bi çavên cuda dinirxînin? Na, tenê pirsgirêkê zimanê nine. Em cuda cuda mêze dikin. Sürecê cuda cuda em ê mêze dikin. Em ê wîna bibêjin. Em dibin va süreca süreca aşitî û civaka demokratîk e. Anan dibin sürecê terorê ye. Îşte qedexa kirina terorê ye ya jî tasfiye kirine terorê ye. Liman sanê sadece navkirin nine aslında. Nêzîkatî cuda cuda ye. Em wîna bibêjin yanî nêzîkatiya me û dem Partî, nêzîkatiya siyasetmedarê Kurd, nêzîkatiya gelê Kurd û nêzîkatiya akp û yê dewletê cuda cuda ye. Em wîna baş dizanin. Ama disa jî em dixwazin va nêzîkatiya em ê en azından bona aştîkî mayînde, çareserêkiya demokratîk Em ê rê bikin yanî derîkî vekin, derîkî bona demokrasî, bona jiyanekî hevpar, bona azadî, bona biratiya gelan em ê derîkî vekin. Lima jî em ê zorê didin ser. Tabî kî anan dibêjin va meseleye tenê axtêkî çek danîn bûse mesele hal dibe ya jî îşte çek danîn bûse Meseleyê Kurdan çareser dibe. Em war nêzîkatî war nakin yanî. Em dibêjin ki çareseriya Kurdan kûr e, pirsgirêkê Kurdan mezin e, yê pirsgirêke sedsalî ye, sedsalî jî derbas kiriye. Pirsgirêkê çandî ye, pirsgirêkê siyasî ye, pirsgirêkê civakî ye, pirsgirêkê aborî ye. Pirsgirikê Kurdan pir heye. Tenê ne pirsgirikê Tirkiyeyê, Kurdê Tirkiyeyê ye. Çar parçe Kurdistanê pirsgirikê Kurdan e. Niman gere çareseriye vîna jî yanî mesele siyasî ye, pirsgirik siyasî ye, çareserî jî gere siyasî be. Belê, Kurd jî li her derê wê çavê wan li parlemana Tirkiyê be ka ku bernivîsa vê qanûna çerçewiyê çûye xanim. Gulistan Kiliç Koçiyê di berdevka kom yan jî ser seroka koma dem Partî li Parlemana Tirkiyê tu mara bû ji Enqera gelek spas bo beşdariya te. Spas xweş şev baş dem baş. بڕیارە گەورەکان لە واشینگتۆن دەدرێن. لە کۆنگرێس، ئێمە لێرە پرسیارەکان دەخەینە بەردەم دەسەڵاتدارانی ئەمریکا. لێرە لە وەزارەتی دەرەوەی ئەمریکا. زانست لەگەڵ زانیاریە سەرنجڕاکێشەکان. نەرینێن جیاواز لە دەور روودانان. ترێندەکانی ڕۆژ و ڕا و بۆچوونەکانی ئێوە. بەشی کوردی دەنگی ئەمریکا ئامادە لە ناوەندی ڕووداوەکاندا. نوچەێن واشنتۆن بلەز و هورگیلی دگهینن وە دەنگێ کوردان. لە دڵی واشینگتۆنەوە. سەرۆکوەزیرانی ئێراق لەم هەفتەیەدا دوو گەشتی گرنگی ناوچەیی لە کارنامەی خۆیدایە، گەشتێک بۆ تورکیا کە تیشک دەخاتە سەر پرسە ئابوورییەکان و دواتریش گەشتێک بۆ سعودیە لە نێوان گرژیە ئەمنییەکان و وەڵامدانەوەی توندی ڕیاز بۆ هێرشەکانی فڕۆکەی بێفڕۆکەوان کە ڕیاز دەڵێ پەیوەندییان بە گروپە چەکدارەکانی ئێراقەوە هەیە. بەغدا لە لایەک هەوڵەدا پەیوەندیە ئابوورییەکانی لەگەڵ وڵاتانی ناوچەکە فراوانتر بکات و لە لایەکی دیکەشەوە لە بارودۆخێکی ئەمنی هەستیاردا دەیەوێ پەیامی سیاسی خۆی بگوازێتەوە. هاوکارمان سەمیرا عەلیمەندی لەگەڵمانە لە ستۆدیۆ بۆ زانیاری زیاتر لەم بارەیەوە. سەمیرا سەرەتا ئەوەمان بۆ باس بکە کە مەبەست لە گەشتەکەی عەلی زەیدی بۆ ئانکەرە، دەیەوێت چی دەستکەوتێکی ئابووری دابین بکات بۆ ئێراق؟ بەلی، دەربارەی سەردانا زەیدی بۆ ئەنقەرەێ سبەهی سێشەمبی نیشان ددە کو گوهەڕینەک هەیە di پەیوەندیان ji ئاڵوگۆرا بازرگانیا کەڤنەشۆپی کو نەهە ساڵانە 20 ملیار دولار دەرباز دکە بەر bi هەڤکاریەکا ستراتیژیک و ئابووریا تەمامکەر di navbeyna her du welatanda. وڵاتە. هەروەها مژارا هەری گرنگ li gor peyv li gor şêwirmendê aborî yê Serokwezîrê Iraqê Doktor Mezher Muhammed Salih îro bo Dengê Amerîkayê axivî got ku mijara serekî wê bibe projeya rêya geşepêdanê anku Terîq Tenmiye. Ew projeyeke mezin e wê Bexda wê Iraq bi taybet bibe navenda lojistîk. Ku kendavê ji Basrayê bi Ewropayê ve girê dide. Ev projek gelek giring e ji bo Iraqê jî û her wiha ji bo Tirkiyê. Mijarên din jî nûjenkirina peymana hinardina petrolê ye bi rêya boriya naftê ya Kerkûk Ceyhan. Ew dixwazin nû bikin ji ber ku ew dawî bibe. Ew sala 1973 an e. Duay 50 sal zorî nemawe pê ma vê kotayî pê bê. Her wiha mijarek din heye parvekirina avê. Ew jî gelek babetek giring e. Mijarên ewlehiyê jî wê girêdayî hebûna arteşa Tirkiyê li ser axa Iraqê û mijara PKK'ê ye her wiha û tê çaverêkirin ku encamên vê seredanê wê qonaxek nû veke di nav têkeliyên her du welatan de. Baş e Semîra, wekû Befraw jî got, piştî serdana Enqera wê Elî Zeydî biçe paytexta Erebistana Siûdî li Riyad, li wê dekê jî çi mijar wê werin gotûbêjkirin? Ev êrişên vê dawiyê li ser Siûdiyê bi rastî nîşanê herî zehmet û herî herî zor e de li ser vê bandorê bêxe li ser vê seredanê ji ber ku Siûdî gelek bi tundî rexne kir, bi tundî şehmizar kirin ew êriş û bi vekirî rasterast komên çekdar yên Iraqê ku ser bi Îranê ve tawanbar kirin bi vê yekê û dîsan daxwaz kir ku Bexda pêngavên tund werbigire û gavên tund tedbîrên tund werbigire ji bo rawestandina vê van êrişan. Di heman demê de Serokwezîrê Iraqê beriya bihnekê ewî jî daxuyaniyek da û da fermanek da ku lêkolîn bihête kirin li ser îdiayên Siûdiyê ka eya rast e ew komên çekdar ji Iraqê bûne, ji Iraqê ew êriş derbas bûne û dîsan dupat kireve, dubare kireve ku nabe êriş li axa Iraqê li ser çi welatan derkeve. Her wiha giringiya vê seredanê di vê de ye, encamên wê ew e ku her du welat Iraq û Siûdiyê wê bikaribin bandora vê van êrişan derbas bikin û peywendiyên xwe xurt bikin û bi hêztir lê bêxin. Belê. Semîra Elîmendî hawkarman spas bo zanyariyەکانت. Spas bo hev. Belê li Almanyayê qehremaniya Rojava ya futbolê bi rê ve çû. Di pêşbirkê de çar tîmên ku nûneratiya deverên cuda yên Rojava dikin beşdar bûn û di dawiyê de tîma Hesekê bi ser ket. Peyamnêr Hemîd Mistefa li wir bû û ev raport amade kiriye. Şampiyona futbolê ya Rojava li bajarê Hannover ya Almanya hat encamdan ku sala xwe ya duwemîn derbas kir. Bi hezaran Kurdistanî li vê yarîgehê amade bûn û piştgirî dan tîmên xwe. Çar tîmên sereke cihê xwe di nava vê şampiyonê de girtin, ew jî tîma Efrîn, Kobanê, Qamişlo û Heseke bûn. Weke hûn dibînin me îro me şampiyoniya Rojava me çêkiriye. Îro nisxa wê di do ye û ev sal jî çar tîm çar tîm dilîzin, Qamişlo, Heseke, Efrîn, Kobanê û em înşallah em ê her sal sal ev tiştê ha kar bikin û înşallah sala ku bê em ê em ê bi konîfa re em ê kopê bilîzin. Rahênerên werzişî dibêjin, armanc ew e ku di pêşerojek nêzîk de tîmek bi navê Kurdistan li Ewropa were damezrandin û lîstikvanê wan çar tîma li xwe bigire. Salê tê înşallah koma Kupa Kurdistanê em kê çêkin. Kupa Kurdistanê em kê çêkin û sala da bê jî tîma me Rojava ket Konîfa salê tê em îştîrak min Konîfa da ji dilîzin û înşallah sal bi salê Em ê pêş kevin û miletê me hemî li viderê em piştgiriya gera me digirin. Em hêvîdar in em wek pênc hendam kar dikin di vî karî de li jinê fenî de em li teqîm kin û ji van lîstikvanê çar hîro dilîzin em muntexebekî çêkin tîmekî çêkin ji bo tîmek Ewropî be li derve bilîze bi navî Kurdistanê Ferîqa Kurdistanî wek dibê temam be. Tîma Hesekê bû qaremanê vê şampiyona Rojava ku bi encama 3-0 bi ser tîma Efrînê serkeftin bi dest xwe xist. û ferq tune çi Hesekê stend çi Kobanê stend çi Qamişê çi. چ عەفرینێ مەسەن ئەم گش یەکن ئەم گش کورمانجن ئەم هاتنە ئەم دەنگێ خوە بگینن ڕۆژاڤا ئنو ئەم لڤرن و ئەم پشوەنە و ومێ دائیمەن ئینشاڵا لپشوە بن. Kurd dixwazin di rêya wan şampiyonan de ji cîhanê re bêjin em jî wek netewe, ne kêmî neteweyên din yên cîhanê ne. Her çiqas ku rewşa seqayê dijwar bû baranekî dijwar jî dibarî. Lê şampiyona Rojavayê Kurdistanê li Almanya berdewam kir û tîma Hesekê serketin bi dest anî û dibêjin em vê serketinê pêşkêşî Rojavayê Kurdistanê dikin. Hemîd Mistefa Dengê Emrîka, Hannover, Almanya. بەڵێ سیروان گەشتینە کۆتایی بەرنامەکەش و بە بەشی دڵخوازی تۆش گەشتینە کۆتایی بەرنامەکە و بەتایبەت ڕۆژاوا ها ئیتر باشترین بوو بۆ تۆ وانیە؟ بەلێ بەلێ. بینەرانی ئازیز گەیشتینە کۆتایی بەرنامەی ئمڕۆشمان و سپاس بۆ ئەوەی تا ئیستا لەگەڵمان بوون. بە ناوی هەموو هاوکارانمەوە هیوای تەندروستی و ئارامی و ڕۆژانی باشترتان بۆ دەخوازین. بەلێ گەلی بینەران حەتا سبە ببینین دو خێر و خۆشیێ دە مە هەژمارەکە ڕاپۆرت و نوچەیێن دن مێ ژ بۆ وە ئامادە بکن سلاڤ و رێز. سلام به برنامه خبری صدای امریکا خوش آمدید. امروز دوشنبه 27 ماه جولای سال 2026 میلادی است. من سحر عظیمی هستم. در جریان برنامه این ساعت شما را در جریان تازه ترین گزارش های جهان قرار می دهیم. اما نخست سرخط خبرها. ایالات متحده آمریکا میگوید که به هدف فراهم کردن فرصت بیشتر به دیپلماسی حملات نظامی بر ایران توقف یافته است. دفتر حقوق بشر سازمان ملل متحد میگوید که کشورهای میزبان پناهجویان و مهاجران افغان به ویژه کشورهای اروپایی نباید.